هەر شەڕێکی کورد و کورد ببێ هەموو دۆزی کورد و قەزیەی کورد مەسلەی کورد زەرەرەکە میلەتی کورد زەرەرەکە زەرەری هەیە بۆ یەکێتینەتەوەی و ئەم شەڕێش کە تورکیا بەرامبەر بە کوردی باکوور ئیعلانی کردووە و ساڵەهایە شەڕەکەن لە ناو باشوور بە ناوی ئەوەی دژی پەکەکە ئەم شەڕێکە دەوڵەتی تورک هەدەفی ئەوەیە کە میلەتی تورکیا مەشغوڵکە بەوەی کە ئەو شەڕەکە دیفاع لە ئەمنیەتی سنووری تورکیاکە شەڕێکە بۆ مەشغوڵکردنی میلەتی ئەو بۆ دامرکانەوەی ئەو ناڕازیانەی کە لە تورکیا هەیە بەرامبەر بە حکوومەتی ئەردۆگان شەڕێکە ئەردۆگانێکە بۆ مانەوەی خۆی هێنانی ئەو لەشکرەی کە بۆ کوردستانی باشوور هاتووە ئەو لەشکرە گەورەی تورکیا کە هەموو جۆرێ سیلاح و تەکنەلۆژی عەسکەری مۆدرێنی پێ بۆ شەڕی پەکەکە نەهاتووە بۆ داگیرکردنی کوردستان هاتووە کوردستانی باشوور بە 200 کیلۆمەتر درێژی بە 70 کیلۆمەتر قوڵایی عمق هاتوونەتە ناو باشووری کوردستانەوە ئەیانوێ نزیک بنەوە لە سەرچاوەی غاز و نەوت و سەرواتی تەبیعی سەرئەرز و ژێرئەرزی کوردستانی باشوور و بۆ خۆیانی ببن شەڕ بۆ ئەوەیە لەبەرەوە داوا لە هەموو خەڵک کورد هێزی سیاسی کوردەکەین کە دژی ئەم شەڕە بوەستن بەڵکو کۆتایی بەم شەڕە بەیە کە ئەمە کورد زەرەرەکە بەگشتی باشوور زەرەرەکە حکوومەتی تورکیا زەرەرەکە میلەتی تورک زەرەرەکە ئەو خەڵکەی کا کوژرێ لە تورکیا ئەوەی زەرەرێکی گەورە بۆ دەوڵەتی تورک هیوادارین هەموو خەڵک هەڵسێتە سەر پێ و داوا بکە ئەم شەڕە نەکرێ و بوەستێ هەر هێزێکی کوردی یارمەتی ئەو شەڕە بدا دژی هێزێکی تری کورد ئەوە شتێکی مەقبول نییە و معقول نییە زەرەرێکی گەورە وەکو وتمان لە دۆزی کورد و مەسلەی نەتەوایەتی کورد دەدرێت تەنها ڕێگەیەک کە ڕێگری بکەن لەم پیلانەی کە دەوڵەتی تورک بەرامبەر بە میلەتی کوردێکە نزیکبوونەوە و تەبایی و یەکێتی و یەکڕیزی میلەتی کوردە هێزی سیاسی کورد عەقڵی سیاسی کورد بێنە ئەو ئاستەی کە تەفاهم بکەن لە بینیانە هەر هەموو بە یەک دەنگ دژی شەڕی کورد و کورد بوەستن دژی شەڕی دەوڵەتی تورک بەرامبەر بە میلەتی کورد بوەستن ئەوە تەنها ڕێگەیەکە